نەک لە پێناو خۆرەتاودا، نەک لە پێناو حەماسەدا، لە پێناوی سێبەری ماڵە نەزمەکەی، لە پێناوی گۆرانی چکۆلەتر لە دەستی تۆ. نەک لە پێناو دەریاکاندا، لە پێناوی دڵۆپێکدا، نەک لە پێناو دارستاندا، لە پێناوی گەڵایەکدا، نەک لە پێناو دەریاکاندا، لە پێناوی دڵۆپێکدا، گەشتر لە چاوەکانی تۆ، ڕوونتر لە چاوەکانی تۆ. نەک لە پێناوی دنیادا، لە پێناوی ماڵەکەی تۆ، لە پێناوی دڵنیایی بچووکی تۆ، لەوەی ئینسان دنیایەکە. لە پێناوی ئارەزووی من کە تەقەساتێ لای تۆ بم، لە پێناوی باڵندەیەک لە نێو گێژی گژە بادا، کاتێکە تۆ هەلهەلەی شادی بۆ داکەی. لە پێناوی سروودێکدا، لە پێناوی چیرۆکێکدا، لە سارترین شەوەکان و تاریکترین شەوەکاندا. لە پێناوی بووکە شووشەکانی تۆدا، نەک لە پێناو گشت ئینسانە گەورەکاندا، لە پێناوی سەنگ فەڕشێکدا کە من بە تۆ دەگایێنێ، نەک لە پێناو چاڕێگا دوورە دەستەکان. لە پێناو تۆ. لە پێناوی هەر شتێکی بچووک و هەر شتێکی پاک. کەوتنە سەر خاک.